هێزەکانی ئاسایش لە ئابارەکانی زرگێز و کۆی حیزب کوردەکانی ڕۆژهەڵات جێگیر کرا. دانچی ئەمریکا بڵاوی کردوەتەوە هێزەکانی ئاسایشی هەرێم لە ئابارەکای کۆمەڵە و دیموکرات و زرگێز و کۆیە جێگیر کرا. سەرچاوەکە دەڵێت ئێران لە ڕێگەی عێراقەوە داوای دەستگیرکردن و ڕادەستکردنی 22 سەرکردەی حیزبە کوردەکانەکە و لە حاڵەتی ڕادەستنەکردنی شتیاندا هۆشداری دراوەتە عێراق و هەرێم. باوتەی سەرچاوەکان بەشێک لە ناوەکان بریتین لە مستەفا هیجری، ڕەزا کەعبی، عومەر ئەلیخانزادە، نەوید میهراوە، کاوا بەهرامی، محەممەد ساحیبی، محەممەد نەزیف، قادری، مستەفا مەولودی، حوسێن یەزدان، پەنا، ئەمجەد پەناهی، کاکو عەلیار، عەبدوڵڵا ئازەربار و چەند کەسێکی تر. عەبدوڵڵا ئەکرەیی بەرپرسی پەیوەندیەکانی حکوومەتی هەرێم لەگەڵ ئێران با دەنگی ئەمریکای وتووە مناگەداری وردەکاری گفتوگۆی نێوان ئێران و عێراق و هەرێم نیم لەبارەی چۆنێتی چارەسەرکردنی کێشەی حیزبە کوردەکانەوە. وتوویشێتی سێ شەمە 19 ئەیلوول ئەو وادەیە کۆتایی دێت ئێران دیاری کردبوو بۆ عێراق و هەرێمی کوردستان تا حیزبە کوردەکانی ئۆپۆزسیۆنی وڵاتەکەی لە چەکدا بماڵن. سەرچاوە نزیکەکان لە حیزبیەکانی ڕۆژهەڵاتی کوردستان وتوویانە هێزەکانی ئاسایشی هەرێم لە بارەگای کۆمەڵە و دیموکرات و زۆرگوێز و کۆیە جێگیرکراون و هیچ چەکدارێک لە ناو بارەگاکاندا نەماون. سەرچاوەکە وتوویشێتی بەشێک لە ئوردوگاکان ژن و مناڵیان تیایەوەندێکی دریشیان ئوردوگاکانیان جێهێشتووە، هیچ دیاردێکی چەکداری لە ئوردوگای حیزبی کوردی نەما. پاپی زانیارەکانی دەنگی ئەمریکا شەوی ڕابردوو گومانی سورانەوەی درۆنی ئێرانی بەسەر ناوچەی زۆرگوێز و کۆیە کراوە. وەی بەشێک لەو خێزانانەی لەناو ئوردوگاکانە مابوونەوە ئەوانیش ماڵ و حاڵیان جێهێشتووە. کۆنترۆڵ کردنی بنکە و بارەگای حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ناوچەی زرگوێز کۆیە لە کاتێکای هەفتەی ڕابردوو چەکدارەکانی سەر بەو دووپارتە لە ناوچە سنووریەکانی ئێران کشانەوە. ئەمجەد پەناهی ئەندامی کۆمیسیۆنی نزامی کۆمەڵەی زەحمەتکێشان با دەنگی ئەمریکای وتووە هۆی هەرێم تووشی گرفت نەبێ هێزەکانمان لە سنوور کشاندەوە و بارەگاکانیشمان تەنها خەڵکی سڤیلی تیایە. باپی وتی سەرچاوەیەکیش لە حکوومەتی هەرێمی کوردستان بۆ دەنگی ئەمریکا چیتر ڕێگە بە حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان نادەن هاوشێوەی جاران چەکدار بن چونکە هەرێم لەژێر فشاری گەورەدایە.